سڵاوتان لێبێ خۆشەویستان، یانەی بەرشلۆنە جارێکی دیکە ڕکابەرەکەی بۆردومان کرد، گۆڵبارانی کرد، هانزی فلیک تەنیا بە بردنەوەوە ناوەستێ. لەو ڕۆژەوە هانزی فلیک گریاوە، لەو ڕۆژەوە بێتاقەتە، لەو ڕۆژەوە نیگەرانە، دەستی کردووە بە بۆمبارانکردنی ڕکابەرەکانی، ڕەحم بەو تیپانە ناکا کە لایەنی بەرگریان بەهێزە. ئەمڕۆ پێنج گۆڵی کرد، یاریی پێشوو بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید سێ گۆڵی کرد، کەوتووەتە ناو رکابەرەکانی یەک بە یەک رایانەماڵییە، یەک بە یەک تێیان کەوتووە، رەحم بە هیچ تیپێک ناکا. ئەم تیپەی هانزی فلیک بەزەیی بە کەسا نایەتەوە. ئەم تیپەی هانزی فلیک سوعبەت نازانێ. ئەو هانزی فلیکەی کە بە 81 یاری 280 گۆڵی کردووە، ئەمە بە فلیک نەبێ بە کی ئەکرێت؟ ئەو ئەوم بەرێ مامۆستا خنکام. دەست خۆش. ئەمە بە فلیک نەبێ بە کی ئەکرێت؟ یەعنی فلیک نا ئاساییە. یانەی بەرشلۆنە ئەمڕۆ بە یەدەگەوە، بە کۆمەڵێک یاریزانی یەدەگەوە، بە کۆمەڵێک تەرحەوە لە دەرەوەی یاریگای خۆی کێشە بۆ بەرامبەر دروستەکات. ئەگەر ڕیاڵ مەدرید لە دەرەوە گیری خواردوێ بەسەر بەدەست ڕکابەرەکانیەوە، ئەوە ڕکابەرەکانی گیر ئەخۆن بەدەستیەوە. بەرشلۆنە بەڵای ماڵە، بەڵای دەرەوەشە، ئەوەی کە ڕیاڵ مەدرید لە یاری لە دەرەوەی یاریگا گیرەخوا و خاڵ لەدەسەدا، بەرشلۆنە لە دەرەوەی یاریگا یەک یەک لە تیمەکان سێ خاڵیان لێ ئەسێنێ و زنجیرەیەک گۆڵ تۆمارەکا. ئەو فیران تۆرێسەی کە ئێوە ئەیبینن، ئەو فیران تۆرێسە بەس پەناڵتیەکان لابە، بەرامبەر بە ئێمباپێ ئەوەستێتەوە، بیهێنە بەر چاوت، یاریزانێکی یەدەگ لەسەر کورسی یەدەگە، یاریزانی یەدەگی بەرشلۆنەیە، بە تەنیا بە تەنیا بە تەنیا ئەم وەرزە نزیکەی 15 گۆڵی کردووە لەگەڵ هەڵبژاردەکەی و لەگەڵ یانەکەی، گۆڵکەری چوارەمی بەرشلۆنەیە، ئەمساڵ گۆڵکەری یەکەمی بەرشلۆنەیە، لەناو ڕافینا و یامال و لیڤاندۆڤسکیە، بەس یامال ئەی بەس فیران تۆرێس ئەیخوا. یاریزانێکی یەدەک پێنج هاتریکی کردووە تا ئێستا، پێنج هاتریک بە کێ ئەکرێ؟ باشە یانەی بەرشلۆنە لە دەرەوەی یاریگا عەرزی عەزەڵات ئەکات، ئەو ڕیاڵ مەدریدەی لە دەرەوەی یاریگای خۆی ماسولکەکانی ئەشکێنرێت. باشە بەڵام عەکسەکەی ڕاستە، ڕیاڵ مەدرید لە دەرەوەی بەرشلۆنە دەرەوە یاریگای خۆی عەرزی عەزەڵات دەکات، ئەوە سێ یاریە نۆ گۆڵەکە. شتێکتان پێڵم نائاسایی، ئێستا باسی ئاستی یاریزانەکانەکەم، بە کۆمەڵێک منداڵەوە، بە ڕابەرایەتی یاماڵەوە، بە یەدەگێکی وەک فیرانەوە، بەرشلۆنە پێنج گۆڵی کردووە، شتێکی نائاساییە. یەعنی ئەم تیپەی فلیک شتێک ئەڵێم زۆر ناتەبیعیە، شتێک ئەڵێم زۆر زۆر ناتەبیعیە، 24 جار لە یاریە چوار گۆڵی کردووە تیمەکەی فلیک، لە دوو یاریە حەو گۆڵی کردووە، حەوت جار چوار گۆڵی لە چوار یاریە شەش گۆڵی کردووە. باشە لە چوار یاریە شەش گۆڵی کردووە، دوانزە جار پێنج گۆڵی کردووە، دوانزە یاری پێنج گۆڵی کردووە، 24 یاری چوار گۆڵی کردووە. ئێ ئەم تیپە چییە بۆ خاتری خوا؟ ئەم تیپە چییە بووە ئەکات؟ هیچ ڕەحمێکی نییە، بەزەی بە کەسا نایەتەوە. بەڵام ئەمەوێ ئەوە بڵێم لە دەرەوەی ستایشکردنی بەرشلۆنە کێشەیەکەیە، کێشەیەکەیە. ئەمە چەند یارییەکە بەرشلۆنە لە سەرەتای یاریە گۆڵی لێ ئەکرێت، چەند یارییەکە لە سەرەتایە گۆڵی لێ ئەکرێ، بەڵام ئێستا هێواش هێواش تیمەکەی هانزی فلیک گۆڵی لێکە تووڕابێ، دەمارێ گیرێ، دەماری بەرامبەر ئەگرێ، عەسابی گەرمە بێ، تیپەکە گەرمە بێ، تیمی بەرامبەر سار دەکاتەوە بە گۆڵ، وێرانی ئەکات، تیمی بەرامبەر تەسلیمەکە. ئەمە چۆن یاریزانیەکە؟ بیەنە بەر چاوت هاندەرانی ڕیاڵ مەدرید، ئێمباپێ بەرامبەر بە ئۆڵۆمپیاکۆس هاتریکی کرد، سۆشیال میدیا پڕ کرا لەم هاتریکە، لەم هاتریکە ئێمباپی. ئەوە تا فیران تۆرێز یەدەگە و بەفشە هاتریکەکە و کەس باسی ناکا. ویستم ئەوە بڵێم لە بەرشلۆنە کێشەیەک هەیە، لە بەرشلۆنە کێشەیەک هەیە، لە سەرەتاوە گۆڵی لێکرێ. ئەمە چەندین جارە وای لێیە، لەگەڵ ئالاڤێسا لە خولێکی یەک گۆڵی لێکرا. باشە بەرامبەر کڵۆب بروج لە خولەکەکانی سەرەتا پێم وابوو خولەکی شەش گۆڵی لێکرا. ئەمڕۆ ئانتۆنی گۆڵی لێکرد دەقەی شەش، بەرامبەر بە سیڤیا دەقەی 13 گۆڵی لێکرا. ئەبێ فلیک ئەمە چاکە، یانەکە بە سەرەتایەکی خراپ دەست پێکا، هەموو تیپێک دەست پێکی باشترە لە بەرشلۆنە، بەڵام ئەمە زۆر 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 گرنگە. یانەی بەرشلۆنە وەڵامەکەی بەهێزە، پێشەنگی نادا بە کەس، پێشەنگی هی خۆمانە و نایدەین بە کەس. ئا عەزیز وەسی گۆرانی کەڵێ هی خۆمەوە نایدەم بە تۆ، هی تۆش بێ لێتە سێنم، هەفتە بە هەفتە ئەو فڕێنم. پێشەنگی لالیگا، بەرشلۆنە ئەڵێ هی خۆمە و نایدەم بە تۆ، مەبەستی ڕیاڵ مەدریدە، هی تۆش بێ لێتەسێنم، ئێ خۆ هی ڕیاڵ بوو بەرشلۆنە لێی سەند. باشە بەس من ناڵێم ماڵەوە ماڵی ڕفێنی با نەچین بەلای عەزیز وەیسیە. بەڕاستی یانەی بەرشلۆنە ئەمڕۆ یاریەکی نایابی کرد، بەس پیدری لە یاریگاکە بێ بەرشلۆنە کێشەی نییە. بەس پیدری یاریکا بەرشلۆنە پارێزراوە ئەوە چەند یاریە بەرشلۆنە یاری لە دوای یاری ئاستی باشە بێ تیمی بۆ ئەگەڕێتەوە سەیری ئەمە موتەرحەکە ڕافینا یاری ناکا دیۆنگ یاری ناکا فێرمین لۆپێز یاری ناکا لیڤاندۆڤسکی یاری ناکا کەس کەس بە کۆمەڵێک مناڵەوە جیرار مارتین و کۆبارسی و باڵدی و ئەها کۆمەڵێک یاریزان لە ساحەکایە، ڕۆنی بارداخچی، ئەمڕۆ یانی یاریکردنی ڕۆنی بارداخچی لەگەڵ پێدریا لە ناوەندی یاریگاکە کاریگەرییەکی زۆری لەسەر تەوازنی ناوەندی یاریگاکە هەبوو، لەم یاریەی ئەمڕۆیا بەرشلۆنە یارییەکی نایابی کرد، خۆشەویستان ئەمەی تۆرێسێکە ناتەبیعیە، ساڵی پار بە درێژایی وەرزەکە دە گۆڵی کردووە، ئەی ئێستە بەتەنها سەرەتای وەرزە یانزە گۆڵی کردووە پەناڵتیەکانی ئێمباپی لابە گۆڵەکانی فێران تۆرێس و ئێمباپی یەک گۆڵی فەرقە 12 بە 11. ئەمە لە کاتێکم لە کاتێکدا من مقاڕنەی یەدەگێکەکەم بە یەکێک لە باشترین گۆڵکارەکانی جیهان. ئەمە فلیکە فلیک ئەم یعنی لە ماوەی ڕابردوودا کاتێک کە بەرشلۆنە بە دوای ڕاهێنەرە ئەگەڕا، ئەگەر بە هاندەرانی بەرشلۆنەت بگوتایە خەونتان ئەوەیە کێ بێ بە ڕاهێنەر، یەکسەر ئەیانوت گواردیۆلا، ئەیانوت لویس ئەنریکی، ئەیانوت هانزی فلیک. ئەی ئێستا؟ ئەگەر ئێستا بوایە هاندەرانی بەرشلۆنە چاویان ئەنوخان ئەیانوت فلیک و کەس کەسمان ناوێت. باشترین سەفقەی مێژووی بەرشلۆنە لە دوای مێسیەوە فلیکە. لە دوای مێسیەوە باشترین گرێبەستی بەرشلۆنە هانزی فلیکە. شکۆ و شانازی بۆ بەرشلۆنە گەڕاندۆتەوە. سەیری کەن بە کۆمەڵێک بە نەقسی یاریزانەوە، بە تیمێکی کەم ئیمکانیەتەوە 27 ملیۆنی بۆ خەرج کراوە. ئالۆنسۆ 167 ملیۆنی بۆ خەرج کراوە دووەمە. سیمۆنی 176 ملیۆنی بۆ خەرج کراوە چوارەمە. حساب بۆ کەس ناکات، ئاوڕ ناداتەوە لە ڕابردوو لە دواوەی خۆی، پێشەنگی نادا بە کەس، هەموو شتێ بەدەست خۆیوەیەتی. بۆیە بەرشلۆنە گەڕاوەتەوە ئاستی جارانی، ئاستی جێگیری، یعنی بەرشلۆنە لە دوای یاریەکەی چڵسیەوە بە ئاگا هاتەوە، خەبەری بۆوە، یەعنی یاری لە دوا یاری باشترە بێ. خۆشەویستان سەیری ئەم ئامارە کەن، بەس باسی فلیکتان بۆ کەم، ئەم ئامارە و بەس، هەندێک ئەڵێن کاکە چاڤی زەخمە و چاڤی وایە، بەس سەیری کەن فیران تۆرێس، فیران تۆرێس بەس سەیری کەن 176 یاری بۆ بەرشلۆنە کردووە، باشە 55 گۆڵی کردووە 21 assist ی هەیە وایە؟ سەیری کەن لە 68 یاریدا بۆ بەرشلۆنە لەگەڵ فلیکا 30 گۆڵی کردووە، 68 یاری لە بیری نەکەن 30 گۆڵی کردووە، لەگەڵ چاڤیە 108 یاری کردووە 25 گۆڵی کردووە. ئەزانن فەرقەکە چەند زۆرە؟ پێنج گۆڵ زیاتری کردووە لەگەڵ فلیکا. لەگەڵ چاڤیە ئەزانی چەند یاری زیاتری کردووە؟ یعنی 108 یاری لە کوێ 68 یاری لە کوێ؟ زۆر زۆری فەرقە. سەیریکە 68 78 88 98 40 یاری فەرقە. ئەمە بەرشلۆنەیە، ئەمە تیمەکەی فلیکە، چێژتە داتێ، ئاستە داتێ، یەعنی یاریزانێکی پێ حەریری هەیە بە پێی ئاوریشمی، پێدری، هەل دروست ئەکا، لە پێکان گەڕاوەتەوە، بۆ ئاستی خۆی گەڕاوەتەوە، یاری ڕابردوو بەرامبەر پێشوو assist ی هەبوو بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید، ئەمڕۆ دوو assist ی هەبووە، ساحە بەدەست خۆیەوە بووە، بەرشلۆنە یاری لە دوای یاری باشترە بێ. بەرشلۆنە یاری لە دوای یاری ئاستی زیاتر گەشە ئەکا، یەعنی ئێمە وتمان بەرشلۆنە ئەچێتە دەرەوەی یاریگای خۆی توشی بەڵا ئەبێ، بەڵام بەرش ئەوەی بەرشلۆنە کە ئەچێتە دەرەوە ئەبێتە بەڵا. ئێمە لە چاوی ڕیاڵەوە سەیرمان کرد، ڕیاڵ مەدرید ئەچێتە دەرەوەی یاریگای خۆی توشی بەڵا ئەبێ، زۆربەی یاریەکانی دۆڕاندووە و یەکسان بووە لە دەرەوە بووە، بەڵام بەرشلۆنە شۆڕشەکەی لە دەرەوە دەست پێ ئەکا، گوێ بە یاریگا نادا، گوێ بە ڕکابەری نادا، یەعنی بە عەسابێکی ساردەوە ئەمڕۆ لە سەرەتاوە گۆڵی لێکرا، دواتر پێنج گۆڵی کرد، یارەکەی بە فشە وەرگرت، یاریزانێک هاتریکی کردووە، ئەمە دووەم جارە فیران تۆرێس هاتریکەکە دژی بیتس. ئەمڕۆ بەرشلۆنە ئەو ئاگرە بوو بە کەس نەئەکوژایەوە. باشە. تەخت و تاراجی بە ڕیاڵ بیتسۆ نێشت، تۆڵەی ئیشبیلەشی کردەوە، یاری لە دوای یاری باشترە بێ. گەڵاڵی ئەڵێ باسی لێڤەرپوڵ کە، وەڵی لێڤەرپوڵ لێ بووەتەوە. ئەم ئەزانی چییە؟ ئەم ئارنی سلۆتە ستۆک بووە. ئەم ئارنی سلۆتە ئەبێ ستۆپی پێ بکرێ. ئەم ئارنی سلۆتە تەواو بوو. هیچی پێ نییە بۆ لێڤەرپوڵ. دەستی پێ نەکرد کۆتایی هات. ئارنی سلۆت ئەبێ لێرە پێی بڵێ stop. لێڤەرپوڵ لەوە گەورەترە، ئیمکاناتی لێڤەرپوڵ لەوە زیاترە ئاوا بێ بە مەهزەلە و گاڵتەجاڕ یاری لە دوا یاری تەعادول بێ و بدۆڕێ دەرەقەتی کەس نەیە. سلۆت دەرنەکەن لە هەموو پاڵەوانێتیەکان دەرئەکرێن، سلۆت دەرنەکەن ساڵی داهاتوو لە هەموو شوێنێ out ئەکرێن، لە چامپیۆنزلیگ نامێنێن، لە خولی ئینگلیزی ئەخرێنە دەرەوەی حسابات بۆ ئەوەی لە حساباتا بمێنن بۆ ئەوەی فریای وەرزەکە کەون تۆزێک شکۆ و سومعە بە لێڤەرپوڵ ماوە فریای کەون فریای کەون با سلۆت لەوە زیاتر حەیای لێڤەرپوڵ نەبا ئەمە کەی quality و کەی عەقڵێت و کەی لە مستەوای لێڤەرپوڵایە بەڕێی کەن بەڕێی کەن هەتا بەڕێیەکی هەڵانەی بردوون. خۆشەویستان پێم وایە ئێستا یاری ئینتەر مەیامیە لە دوایین یاری final ە یاری ئینتەر مەیامیە لە بیری نەکەن دوای یاریەکە دێمە خزمەتان یەک شرۆڤەی تایبەت ئەکەم لەسەر ماڵاوایی ئەلبا لەسەر ماڵاوایی سێرجۆ بۆسکێس باسی ئەفسانە مێسیتان بۆ ئەکەم باسی نازناوەکەی میسیتان بۆ ئەکەم ئەگەر بردی هەر باس یەکەم ئەگەر نەیبرد و هەر باس یەکەم بە هەردوو دیوەکە بۆ من گرنگ نییە بیبا یا نەیبا ئەوە بۆ هاندەرانی مێسی جێڵم بۆ هاندەرانی بەرشلۆنە جێڵم هاندەرانی مێسی ئەم شەو بە جەوێکی سافەوە سەیری یاری بەرشلۆنەیان کردووە بە پێنج گۆڵەوە تەحویلە بن بۆ یاری ئەمریکا لە ئەنتەر میامی بۆی ئەیانەوێ لەوێش جەوێکی جەوەکە بە دڵی خۆیان بێ بۆیە ئەم شەو بەس ئەمەی ئەو بۆ کۆتایی بە شرۆڤەکەم بێنم یانەی بەرشلۆنە لە سەردەمی فلیکا حرمەت و ڕێز و شکۆی بۆ خۆی گەڕاندۆتەوە یعنی هانزی فلیک تەنیا لێت ناباتەوە ناوتە زڕێنێ سمعەتە شکێنێ گۆڵباران تەکا تووشی کێشە تەکا وات لێ ئەکا مەمنون بی بەوەی یارەکە تەواو بێ. ئەو تیمانەی کە لەگەڵ تیمی فلیکا یاریەکەن لە زۆربەی ئەو یاریانە کە باسم کرد ئەها بچوار یاری چوار گۆڵ و یەک شەش یاری پێنج گۆڵ و دوو یاری حەوت گۆڵ یەک دنیا گۆڵ لەو یاریانەدا هانزی فلیک ئابڕوو بە ڕکابەرەوە نایەڵێت یعنی وا لە ڕکابەرەکەکە بەس خواخوای فیکەی ناوبژیوانێتی چونکە لە فیکەی فلیکتی ئەگەن. خۆشەویستان با کۆڵ بین لە یاریەکە و وازی لێبێنین و شرۆڤەی یاری بەرشلۆنە تەواو کەین لەبەر ڕێزی هاندەران لەبەر ئەوەی کە چێژ لە یاریەکە وەرگرن ئەو من چاوەڕێکم یارەکە دەست پێ بکە پێتان وایە ئەم شەو مێسی نازناوەکە ئەبا ئەوانەی کە لە live ەکەیان پێتان وایە ئەم شەو مێسی مێسی نازناوەکە ئەبا ئەنجا ئەمە یەک گرنگیەکی خۆشەویستان مێسی هەتاوەکو مانگی دوو پشوو ئەدا هەتاوەکو مانگی دوو بە بەڵێ یان نەخێر وەڵام بدەنەوە مێسی ئەمشەو نازناوەکە دەبات گرنگیەکی دەوری ئەمریکی تا مانگی دوو دەست پێ ناکە یعنی مێسی تا مانگی دوو بۆ خۆی پاڵی لێ ئەداتەوە لە پەنجەرەی ماڵەکەوێ سەیری بەفربارینەکە لە مەیامی جەوە گۆڕی ئەچێ بۆ مارکێت فشەی بە وەزعەکە دێ تا ئیسراحەتێکی باشەکە جەستەیەن تەواو ئامادە بێ هەرچەند خولی ئەمریکی ماندووبوونی ناوێت و لەگەڵ ئەوەیا مێسی لە مانگی دوو بە دواوە خولەکە دەست پێکا دووبارە جەستەییەن خۆی ئامادە ئەکاتەوە بۆ جامی جیهانی ئەمە زۆر زۆر لە بەرژەوەندی میسیە و حەتمەن پێش جامی جیهانی لەبەر هەڵبژاردەی ئەمریکا و لەبەر دەست پێکردنی پاڵەوانێتیەکان مێسی ئامادە بێ بۆ جامی جیهانی ئەم شەو شەڕی مۆلەر و میسیە شەڕی تۆڵەکردنەوەی هەشت بە دووەکەیە کە بایرن میونشنی مۆلەر لە بەرشلۆنەی مێسی بردەوە. شەڕی شەوی تۆڵەکردنەوەی final ی جامی جیهانییە کە مۆلەر لە مێسی بردەوە. مێسی یادەوەری تاڵی لەگەڵ مۆلەرە هەیە، چ لە بایرن دژی بەرشلۆنە، چ لە ئەڵمانیا دژی ئەرجەنتین. بۆیە شەوی تۆڵەکردنەوەیە. ئەمشەو ئەم پرسیارە ئەکەم، مێسی نازناوە بات؟ ئەبێتە پاڵەوان یان جارێکی دیکە عوقدەی مۆلەر کۆتایی نایە و مۆلەر لێرەش کێشەی بۆ دروست ئەکات ئەمە ئەبێتە هاتریکی مۆلەر هاتریکی عوقدەی مۆلەر دژی میسی ئەگەر بێت و مۆلەر نازناوەکە بەرێ بەڵام لێرە یاریەکە بۆ مۆلەر ئەوەندە ئاسان نییە بتوانێت مێسی بێزار کا و مێسی ئیستیفزاز کا مۆلەر فێرە هەرکات بەرامبەر بەرشلۆنە یاریە هەرکات بەرامبەر ئەرژەنتین یاریە تەعلیق و تانە و توانج ئەدا هەرگەر سەرنجتان دابێ کامێرەکان بەردەوام چاوەکان لەسەر مۆلەرە چاوەکان لەسەر میسی وەکو کلاسیکۆ و ململانێی مێژووی. نێوان ئەم دوو یاریزانە ئەگەرچی هی بەراوردکاری نین. بە کورتی ئەو پرسیارە ئەکەم، ئەمشەو میسی ئەبێتە پاڵەوان یان مۆلەر لێرەش لێی تێکەدا؟ بزانم ئێوە ئەڵێن چی. کاک عوبێد ئەڵێ بەڵێ بێگومان، کاک هاوکار ئەڵێ 100%، ئەربیل کوردیش ئەڵێ بەڵێ دەتوانێت. بزانم کێی تر ئەوە یارەکە دەستی پێکرد. با من ماڵاوایتان لێکەم لەوە زیاتر سەرتان نایەشێنم. دوای یارەکە دەگەڕێمەوە.